ناوچەدابڕی هەندراوەکان بکەن و هەوڵەکانیان شەڕ بکەنەوە بۆ گەڕانەوەی کەرکووک و ناوچەدابڕی هەندراوەکانی دیکە بۆ سەر هەرێمی کوردستان. کەرکووک قەڵاسەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان و ئەو شارەی کە هەمیشە پشت و پەنای هێز و ورەی یەکێتی بووە و لابەرامبەریشدا یەکێتی نیشتیمانی لەسەر ڕاستپاردەی خودی سەرۆک مامجەلال کەرکووکی کردۆتە پێشەنگی کارنامە و پرۆژەکانیەوە و ئێستاش دیستە سەوزەکەی مام لە پرۆگرام و بەرنامە هەمەلایەنەکەیدا بایەخ و گرنگی تایبەتی بۆ کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکە داناوە. طبعا بدل او قصيده كموا بوش دي كم برا على مكان تبقن كتند بلاي اوانوا قدس مهمه او ندش بلاي امو كركوبي تند لاي اوان قدس مقدسه او ندش لاي امو كركوب مقدس كركوشي مثلا كم ساو ميلي ناكري دانشتوانی شاری کەرکووک بە سەرجەم چین و توێژەکانەوە داوا دەکەن هەر وەک چۆن لە ڕابردوودا کەرکووک لە هەگبەی یەکێتیدا شوێنی تایبەتی هەبووە و هەمیشە یەکێتی و کەرکووک دوانەیەکی لە یەکدانە بڕاون و لە داهاتوشدا و لە کاتی سەرکەوتنی لیستی 102 یەکێتی بۆ پەرلەمانی کوردستان بە هەمان نەفەسی جاران و زیاتریشەوە کار بۆ کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بکەن و هەوڵی جددی بدرێت بۆ گەڕاننەوەیان بۆ سەر هەرێمی کوردستان چونکە جێی متمانەی خەڵکی شارەکەن. خەڵکی کەرکووکی وامان ئەوەیە ئەو کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە پەرلەمانە هەموو کاتێک داوای حەقی خەڵکی کەرکووک بکەن بۆی حەقەکەمان نەفەوتێ ئەوەیش لەتوانایە هەیان بێ بە هومێدین بۆمانی بکەن و زۆر سوپاسیانەکە بۆ مەمنونیانە. داواکانی لە یەکێتی نیشتیمانی کوردستان وەکو چۆن جاران هەر باوکی خەڵک بووە ئێستاش هەر باوکی خەڵک بێ بەدەنگی میلەتەوە بێ و هەچۆنە بەدەنگی شێوە هاتووە کەم کورتی نەبووە ئەمە هیوادارین هەر وەکو جاران وای بێت. وادارم هەر لیستێک كلسر حق او كلسر ما فكاني خلشي كركوك بتايبات ياخد بو كركوك قرانا وبو سر هريمي كردستان بيم خوشة هر لستي كدر دسيت يكم برنامو يكم فروجي او بيت كدا كوشي لما فكاني خلشي كركوك بكاو كالدائن لستي ساتو دوية شكي لفرلمان كاربو كركوك كان بله متأكيد تأكيد اقاوان درشم صد صد كركوك ئەچێت سەر کوردستان و هەموو شتێکی بۆ بکرێت. پێشەکی سڵاو ڕێزم هەیە بۆ هەموو یەکێتیەکان، بۆ هەموو لایەنگرانی یەکێتی، بۆ لیستی 102. هیوادارم ئەگە هاتووە ئەم جارە سەرکەوتن ئینشاءەڵا بە ڕێژەیەکی زۆر باش. حەزەکەم ئەم جارە ئیش لە سەرکەرکوو بکەن، بتوانن کاریشی تازە، سیستەمێکی تازە بۆ ئەم شارە دابنێن. داواکاریم هەیە لە یەکێتی ئیش بۆ کەرکووک بکەن. لیستی سەوزی 102 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ هەڵبژاردنی پەرلەمان لەسەر داوای جەماوەر و لایەنگرانی یەکێتی بە سەربەخۆیی هاتە ئاراوە و بەرنامەیەکی هەمەلایەن و گژیری بۆ سەرجەم کایەکانی ژیانی کۆمەڵایەتی داناوە و کەرکووک و ناوچە دابڕێنراوەکانیش وێستگەیەکی گرنگی کارکردنی کاندیداکانی لیستە سەوزەکەی مامجەلالە. ئینشاءەڵا ئومێدەوارین بە سەرکەوتنی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لیستی سەوز ئینشاءەڵا ئومێدەوارین سەرکەوتووشە بێ لەبەرەوەی ئەو لیستە هەموو کاتێک لە پێناوی ملەتەکەیە بووە هەموو کاتێک تەزهەیدا لە پێناوی ئەو ملەتەیە ئومێدەوار ئینشاءەڵا سەرکەوتووە بێ و گەلەکەشمان ئەگە هوشیار بێ و ئاگادار بێ و غیرەتیا بێ دەبێت لەگەڵ یەکێتیا بێت بەخێرەتنتانەکەین و سەرکەوتووە بن ئینشاءەڵا بەخێر بێمە سەرچاوان. هاوڵاتیانی شاری کەرکووک بە سەرجەم چین و توێژەکانەوە ڕای دەگەن هەر وەک چۆن یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕابردوودا کەرکووکی بە مورچی خۆی زانیوە و هەمیشە هەوڵەکانی چڕ کردوتەوە بۆ گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان بە هەمان شێوە داواش دەکەن لە کاندیدەکانی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان کاتێک دەچنە پەرلەمانی کوردستانەوە سەرسەختانە هەوڵەکانیان چڕ بکەنەوە بۆ خزمەتکردنی شاری کەرکووک و گەڕاننەوەی شاری کەرکووک و سەرجەم ناوچە دابڕێنراوەکان بۆ سەر هەرێمی کوردستان. شکۆ عومەر کەناڵی ئاسمانی کەرکووک.